Auch dieses ist ein ganz besonderer Garten, denn er hat eine wunderbare... ئەمە باخچەیەکی تایبەتیە چونکە چیرۆکێکی خەماوی لە هەمان کاتیشدا چیرۆکێکی جوانی هەیە. ئەو شێوازی دروستکردنەی کە ئێوە دەیبینن لە دروستکردنی ئەو کەشتیە، بۆ نمونە ئەو ڕووەکە کە دیاری کراوە وەک ئەوەی لێرە دەیبینن، ئەوە لە قەراغ ڕێگەکانی ئەفریقای باشوور دەڕوێت، یان تەنها لە نێو بیناکاندا دەڕوێن. توانراوە بگوازرێنەوە بۆ باخچەیەکی وەک ئێرە، بەڵام بە دڵنیاییەوە کۆیلەکانیش بە کەشتێکی لەو شێوە گواستراونەتەوە، بۆیە ئەم باخچەیە دوو پەیامی جیاوازی هەیە. Aber natürlich auch die Sklaverei mit. Das ist nicht nur für Berlin etwas Besonderes. ئەمە تەنها شتێکی تایبەت نییە بۆ بەرلین، بەڵکو بۆ تەواوی جیهانیش. لە ڕاستیدا ئەم شوێنە لەگەڵ زۆرێک لە باخچە نێودەوڵەتیەکاندا بە کوالەتێکی بەرز دروستکراوە و تەنها لێرە بەردەستە. Qualitativ guten Bauweise, das gibt es in der Tat nur bei uns. Hier kann man nach wie vor eine kleine Weltreise immer... ئێمە لە شوێنێکی ناوازەی باخچەکە داین و باخچەکانی جیهانیش دەتوانن کراوە بن تا هاوڵاتیان بتوان باخچەکان ببینن. لێرە دەتوانیت گەشتێکی بچووک بە جیهاندا بکەیت و زۆرێک لە کیشوەرەکان ببینیت، چونکە زۆربەی باخچەکان کراون و وەک هەموو زستانەکانی تر. بەڵام باخچەی ژاپۆن و کۆریامان داخست بەهۆی خراپی کەشوهەواوە. بەڵام هەموو باخچەکانی تر بە کراوی ماونەتەوە و دەتوانیت بڕۆیت و سەردانی بەشە جیاوازەکانی جیهان بکەیت.